عاشقێ بێ دل دنالێ مەیلێ گریانی هەیە. بێ شەکا عەورێ ڕەشی قەتتاوێ بارانی هەیە. چاڤێ من دەم دەم درێژێ ئاڤی سافی و خوینێ گەش. تا بڵێم دەریاێ عوممانە دەر و مەرجانی هەیە. ئاسیمانێ حوسنی مەحبووبم لە ئەبر و زولف و روو. دوو هلال و دوو شەڤ و دوو ماهی تابانی هەیە. هەر لبەت یا سینەیەش هەردوو بدەرخەت دا بڵێن لەعلی ڕوممانی هەیە یا لەعل و ڕوممانی هەیە. وەحشییا لێمان لەبەر خانێ رەقیبی سەگ سیفەت. ڕاستە هەر ژی رووحە بۆ وسواسی شەیتانی هەیە. دل موشەبەک بوو لبەر ئێشانی نیشانی موجەب. حەیفە قوربان ئاخر ئەم نیشانی شانی هەیە. لەحزەیەک و لەمحەیەک چاڤێم ب چاڤێی ناکەڤێ. کی دڵێ وەحشێ غەزالە مەیلێ ئنسانی هەیە. فارس و کورد و عەرەب هەر سێ م ب دەفتەر گرتووە. نالی ئەمرۆ حاکمێ سێ مولکە دیوانی هەیە.